یەکێتی بەهێزین، ترسی دڵی دوژمنین. ئێمە یەکێتی مێژوومان، شەهیدەکە نابەزین. ئێمە لوتکەی شەقەکانین، بڵندین و سەربەرزین. ئێمە هاوڕێی ئازادین و دژی ستەم دەجەنگین. ئێمە یەکێتی بەهێزین، ترسی دڵی دوژمنین. ئێمە یەکێتی مێژوومان، شەهیدەکە نابەزین. ئێمە لوتکەی شەقەکانین، بڵندین و سەربەرزین. ئێمە هاوڕێی ئازادین و دژی ستەم دەجەنگین. یەکێتین و ڕەنگمان سەوزە، بێبوونەوە و ژیانی و داهاتوویەکی ڕووناک، ئومێدی گشت کوردانی. ژیانێکی شایستە بۆ ئەم گەلە بەدی دێنین، کۆتایی بە دەسەڵاتی خۆسەپێنان دەهێنین. ئێمە یەکێتی نیشتیمانی کوردستانین، ئێمە حزبی تێکۆشەر و شەهیدانین، حزبی قارەمانەکانین، حزبی دیکتاتۆر ڕووخانین. بە کوردین و ناسرەوین وەک ڕەشەبای سلەیمانین، هەرچی بیری تاریکی سەر ڕێمانە ڕایدەماڵین. یەکێتیمان هەرگیز نامرێ، لە دڵی هەمواندایە. یەکێتیمان ئایندەیە، یەکێتیمان هیوایە. بە کوردین و ناسرەوین.